ئیمامی خەلال ئەم جوملەی هێناوە لەم وتانەی ئیمامی ئەحمەد وەریگرتووە کە لە ئوسوڵ سوننەیە بە چەند ڕیوایەتێ پێمان گەشتووە ئەیخوێنینەوە کە فەرمێ أجمع 90 رجلا من التابعين وأئمة المسلمين وأئمة السلف وفقهاء الأمصار على أن السنة التي توفى عنها رسول الله توفي عنها رسول الله صلى الله عليه وسلم الجهاد مع كل خليفة بر وفاجر. ئەفەرمێ تەواوی زانایان، تەواوی ئیمامەکانی پێشین لەگەڵ 90 دانە لە ئیمامە گەورەکان لە تابعین و تەواوی مسلمانان کۆدەنگن لەسەرەوەی کە رسول اللە صلی اللە علیە وسلم لەسەر ئەم سوننەتە وەفاتی کردووە کە ئەبێ جیهاد بکرێ لەگەڵ هەموو خەلیفەیەک، هەموو ئەمیرێکی ئیماندارانە ئەگەر خراپەشی هەبێ مادام کوفری نەبێ. والصبر تحت لواء السلطان على ما كان فيه من عدل أو جور. وە سەبر بگرین لە ژێر ئاڵای ئەو دەسەڵاتدارە موسڵمانەیا بمێنینەوە کە بە ئیسلام حوکممانەکا ئەگەر هەڵە و پەڵەشی هەبێ ئەگەر عەدلیش بێ. وان لا نخرج علی الامراء بالسیف وان جاروا وە ئەگەر هەڵە و کەموکوڕیان لێ وەشایەوە و زوڵم و ستەمیان کرد ئێمە بە شمشێر لەسەریان دەرنەچین بەڵکو ئەمر بە مەعروف ئەکەین نەهی لە مونکەر ئەکەین و ئەو چوار قۆناغەی کە باسمان کرد. لە ڕیوایەتێکی ترا فەرمێ کە ڕیوایەتی عەبدوسە فەرمێ ومن السنة اللازمة التي من ترك منها خصلة لم يقبلها ويؤمن بها لم يكن من أهلها السمع والطاعة لأئمة وأمير المؤمنين البر والفاجر ممن ولى الخلافة. فەرمووی یەکێکی تر لەو سوننەتانەی کە ئەبێ موسڵمانان وابەستەی بن و جێبەجێی کەن و ئیمانی پێ بهێنن کە هەر کەسێک ڕەتی بکاتەوە لە ئەهلی سوننەت نابێ بریتیە لە گوێڕایەڵی کردنی کاربەدەستی ئیمانداران ئەمیری ئیمانداران ئەبێ گوێڕایەڵی بکا ئەگەر خراپەکار بێ گەر چاککار بێ مادام خیلافەت ئەبا بەڕێوە بە قورئان و بە سوننەت وأجمع الناس عليه ئەو خەلیفەیە هەموو خەڵکی ئەبێ پێی ڕازی بووبن ورضوا به ڕازی بوون بە حوکمی ئەو ومن خرج عليهم بالسيف حتى صار خليفة وسمي أمير المؤمنين والغزو غزو ماض مع الأمراء وە هەر کەسێ دەربچێ لەسەری لەسەر ئەو خەلیفەیە دەسەڵاتی هەبێ بتوانێ بەهۆی زوڵمەکەیەوە لای بدا و خۆی بچێتە جێگەی ئەوەش ئەبێتەوە جێگرەی ئەو وەکو باسمان کردەوە بەیعەتی ئیضطیراری پێ ئەدرێت لایەن ئەهلی حەل و عەقدەوە ئەوە بێ بە ئەمیری ئیمانداران و پێوترێ ئەمیری ئیماندار. پاشان ئەفەرمێ والغزو ماض مع الامراء الى يوم القیامة البر والفاجر ئەبێ جیهاد بکەی لە پشتی ئەمیری ئیماندارانەوە خراپەشیان هەبێ چاکیش بن ولا يترك وقسمة الفيء وإقامة الحدود إلى الأئمة ماض ليس لأحد أن يطعن عليهم و ئەبێ بە هەموو شێوەیە هەوڵ بدەی لە پشتیانەوە دین سەر بخەی زوڵمەکەیان بۆ خۆیان دین سەرخستنەکە بۆ تۆ و ئەبێ هەوڵ بدەی با بڵێین دەستکەوتی جەنگ بە ڕێکوپێکی دابەش بکرێ و دەستکەوتی غەیری جەنگیش کە فەیئە دابەش بکرێ و حدود ئەو جێبەجێ بکەن خۆت جێبەجێ نەکەی واتە سزای تاوانەکان وەکو دەستبڕینی دز و جەڵدی زیناکار و ڕەجمی زیناکار ئەگەر زەواجی کردبێ ئەمانە هەمووی بدەیتە دەست ئەو ئەو جێبەجێ بکە و هیچ کەسێکیش بۆی نییە تەعنیان لێ بدا ولا ينازعهم ودجايتيان بك وإقامة الحدود إلى الأئمة ماض ليس لأحد أن يطعن عليهم ولا ينازعهم ودفع الصدقات إليهم جائزة نافذة و بەهەمان شێوە پێدانی زەکات و سەرفیترە و سەدەقاتەکان بدرێ بەوان لەگەڵ بەیتولمالا دابەشی بکەن بەسەر موسڵمانان ومن دفعها إليهم أجزأت عنه هەر کەسێ بۆ خۆی سەرفیترە و زەکاتەکەی نەدا بیدا بەوان ئەوان بیخەنە بەیتولمالەوە دابەشی کەن بەسەر موسڵمانانەوە ئەوەی تر ئەو لەسەری لاچووە سەدەقەتەکات و زەکاتەکەی. برا كان أو فاجرا والصلاة الجمعة خلفه هەرچەنە خراپەشی هەبێ مادام کافر نەبووە ئەبێ نوێژی جومعە لە پشتیەوە بکەی وخلف من ولى جائزة تامة ركعتان وە هەر کەسێکیش بکا بە نائیبی خۆی بڵێ تۆ نوێژەکەیان بۆ بکە تۆ نوێژەکە ئەکەی لە پشتیانەوە نوێژی جومعە دوو ڕکعات و بە تەواوی ومن أعادهما فهو مبتدع تارك للآثار هەر کەسێ دووبارەی کاتەوە نوێژەکە چوار کاتی نوێڕۆ بکاتەوە فەرمیەوە گومڕایەکە و وازی لە ئاثارەکانی رسول الله هێناوە لەگەڵ سەحابەکانی مخالف للسنة ليس له من فضل جمعته شيء إذا لم يرى الصلاة خلف الأئمة من كانوا برهم وفاجرهم ئەمە مخالفەی سوننەتی کردووە کەسی کە. نوێژ بە دروست نازانێ لە پشتی ئیمامەکانی ئیماندارانەوە با خراپەشیان هەبێ، فالسنة ان يصلي معهم ركعتين ويدين بأنها تامة، دوو رکعەت نوێژ لە پشتیانەوە بکا و قەناعەتی وابێ کە ئەمە نوێژە تەواو و دروستە. لا يكن في صدرك من ذلك شک، و بە هیچ شێوەیە لە دڵ و دەروونیا نابێ شک و گومان هەبێ لەو بارەیەوە. ومن خرج على إمام من أئمة المسلمين قد كان الناس اجتمعوا عليه وأقروا له بالخلافة بأي وجه كان بالرضا أو بالغلبة فقد شق هذا الخارج عصا المسلمین. هەر کەسێکیش دەربچێ لەسەر خەلیفەیەکی موسڵمانان کە موسڵمانان کۆکن لەسەری و دانیان بە دەسەڵاتەکەیا ناوە و قبوڵیانە و موسڵمانە و لە ئیسلام نەچوەتە دەرەوە ئەم دەربچێ لەسەریان ئەوە بەڕاستی ئەوە دەرچووە لە سوننەتی سوننەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و دەرچووە لەسەر موسڵمانان مخالفەی ئاثارەکانی ڕەسوڵ اللە کردووە و ئەگەر بمرێ مات میتة جاهلیە ئەوە بە جاهیلی ئەمرێ. ولا يحل قتل السلطان ولا الخروج عليه لأحد من الناس فمن فعل ذلك فهو مبتدع على غير السنة والطريق. هیچ کەسێ بۆی نییە دەستدرێژی بکاتە سەر سوڵتان و بیکوژێت مادام حوکم بە ئیسلامەکە و موسڵمانە لە دین نەچووەتە دەرەوە هەر کەسێک ئەوە بکا و بەڕاستی لەسەر سوننەت نەمردووە بە گومڕایی مردووە.